Belê temaşevan nêja elbete li gor ewa tête dîtin êkiş torebûna hind aliyên siyasî jî ew e. Taybetî jî serekwezîrên Herêma Kurdistanê di çarçovê karnama kabînanehê hewlên cidî de ku çaksaziyeke rasteqîne bihête encamdan, rû bi rû gendeliyê bibe, rû bi rû dizî û talankirinê û kontrolkirina derezînkên sinorî bibe. Êdî em ê behsê mijara gendeliyê bikin gelo li Iraqê rewşa gendeliyê çawa ye? Birêz Şêrwan Doberdanî endamê Parlemanê Iraqê niha li studyoyê gel me ye. Kak Şêrwan bi xêr hatî. Di nava raporta me de bêguman ya aşkera bû yanî Iraqê ki şan welatan li ser astî cîhanê li gor bêguman pêvanên nêvdewletî welatekî gelekî gendal e. Desteya nezayê heye, dadgeh heye, parleman heye. Yanî ev hemû dam û dezgehê gel û neşane bersîngê vê yekê bigirin? Belê, zor spas bo cenaba tu bo bînarî xoşewîst. Li dwayî 2003 heta ew roka زیاتر لە 1500 ملیار دۆلار کە بودجەی عێراقە کە زۆرینەی داهاتەکانی لە لە نەوتە و 7% زیاتر یا کەمتر داتەکانی نانەوتیە ئەوەی کە راپۆرتەکانی جیهانی کە لە ڕێکخراوی شەفافیە دوای 2004 و حتا ئەوڕۆکە کە بەردەوام عێراق یەک لە وڵاتەکانی گەندەڵتر کە گەشتە یەک لە ساڵەکان گەشتە 197 لەسەر ئاستی جیهان 2008 یعنی ئەو نسبەیە کە عێراق گەشتێ ئەو یەکەمین جارە لە مێژوو کە عێراق بداتە ئەو ئاستەی گەندەڵیە لەسەر ئاستی حکومەتی عێراق حکومەتی فدرالی. یانی لە دوای سۆماڵ بووە دوای ئەفغانستان بووە. بالضبط لە لە پێش هەمووە یعنی دوای هەندێک هەندێک ئەوانە هەیە کە 179 کە بۆ خۆی لە لە چەند دێت کە لە 180 و وابزانم چارە لەسەر ئاستی جیهان ئەو راپۆرتانەی کە هاتیە لەسەر ئاستی جیهان کە ئەوە ڕێکخراوێکی ناحکومیە NGO یە بەس ئەمە ڕابۆرتی ڕاپۆرتی ئەوەی گرنگمان هەیە هەیئەی دەستپاکی عێراق کە دارت البحوث کە هەموو بە ژمارە ئەو مستەوای عێراق ئاستەکانی عێراق لەسەر ئاستی جیهان و عێراق کە یەکەمینە هەندێک جار لەسەر ئاستی عەرەب یەکەمینە عێراق لە بۆ گەندەڵی بودجەکانی کە لە عێراق کاتی خۆی یەک لەو بودجەکانی 2014 کە 140 ملیار زیاتر بوو حتا ڕۆکە من نزانین وەکو پەرلەمان وەکو ئەنجومەنی نوێنەرانی عێراق کە یاسا ڕێ نادات ئەمە دەنگ لەسەر بودجە بدەین دەبیت پێشتر کۆتایی حسابات حسابات ختامی یا دەولەتە بیت 2012 حتا 2024 کە دەنگمان لەسەر خشتەی بودجەی 2004 دایە ئەمە وەکو ئەنجومەنی نوێنەران هیچ حساباتی ختامی نەهاتیە هۆلی پەرلەمان کە گفتوگۆ بکرێت کە حکومەتی عێراق ئەو هەندە ملیارە ئەوەندە ترلیۆن یەک لە راپۆرتەکانی هەی عێراق زیاتر لە 90 ترلیۆن کە 62 ملیار دۆلار زیاتر لە 6000 پرۆژەی وەهمی لەسەر ئاستی پارێزگەکانی هەر لە نەینەوە حتا حتا بەسڕە ئەو بودجەیە بودجەی 62 ملیار دۆلار یعنی ئەو بودجەی چەند وڵاتیکە نەهین پرۆژەکانی لەسەر ئاستی عێراق ئەوە راپۆرتی هەیئەی دەستپاکی عێراقە ئەوە نە راپۆرتی پارتیە نە راپۆرتی لایەنگ سیاسیە ئەوە راپۆرتی بە فەرمیە کە دوای حکومەتی محەمەد شیاع سودانی کە توانی هەندێک لەو پرۆژەکانی وەهمی کە ئەو پارانە هەموو دریا نوسینگەی ئابووری هینلایەنی میلیشیات و ئەحزابی سیاسی کەوەی لە دەسەڵاتن لە عێراق. بەلێ کاک شێروان بێگومان ئەوەی تۆ وتیت ئەو ئامارانە زۆر مەترسیدارن 1500 ملیارد دلار کەواتە تڕیلیونێک و 500 ملیارد دلار بە هەدەر ڕۆیشتووە ئەم پارە خەیاڵیە بێگومانەکە ئەم پارە نیوەی ئەم پارە ژێرخانی و ئابووری ئەم وڵاتە پێ دروست کە بە لەوانە گەشت بە قیمە کەواتە ئەو هەموو ژمارە مەترسیدارانەی کە تو باست کرد ئەو کە ئێوە وەکو پەرلەمان دەسەڵاتان نییە چاودێری وازەکە بکەن ئەمە ڕەوشی عێراق بەرەو چێوە دەبات؟ ئەوەش یەک لە کێشەکانی عێراقە کە ئەوڕۆکە لایەنی سیاسی، ئەحزابی سیاسی ئەوانەی زۆرینەی با بڵێن لە چوارچێوەی هەماهەنگینە کە سەر بە ئیرانن زۆرتر دەسەڵاتی لە سەڵاتی وانە ئەوڕۆکە زۆرینەی حکوومەتی عێراق برایانی شیعەنە لە ئەنجومەنی وەزیران یان لە پەرلەمان لە وزارات لە هەموو دەزگەکانی. حکومەت و موئەسەساتی کە لەسەر ئاستی عێراق هەیە هەموو سەر سەر بەوانن یعنی ئەم ئەوڕۆکە یعنی وەکو ڕقابە چاودێری لە هۆل لە پەرلەمان تقریبا کۆتایی پێهاتیە ناتوانین ئەمە ئەوە چەندین وەزیر هەیە چەندین ئەمە کێس هەیە لانی ئەندام پەرلەمان بابەتی گەندەڵی ئەگە سەردانی دیوانی چاودێری فدرالی بکەی ئەو کاتە دەبینی کارەساتەکەی کە لەسەر عێراق هەیە ئەو گەندەلی کە لە عێراق هەیە لە چ وڵات نەکراوە چەندین پڕۆژە بە ملیاراتی دیناری عێراقی کە تەخسیس کرایە وەزارەتی پلاندانان وەزارەتی دارای خەرج کرایە هیچ ئەسلە ئەساسی بووی نییە پڕۆژە هەیە لەسەر پارێزگەکان ئەمن وەکو سەرۆک لجنەی پارێزگەکان لە خۆلی پێشتر و ئەندامی ئەو لجنەیەمە کە سەردان چەندین پارێزگەکانمان کردیە کە ئەو پڕۆژانەی بە ملیارات بە تایبەت پڕۆژەکانی کە کە گرنگە ئاو بۆ هاوڵاتیە مەسەلەی کەهرەبا مەسەلەی پەروەردەیە قوتابخانەیە مەسەلەی نەخۆشخانەیە حتا ئەوڕۆکە لە مستەوایکی زۆر زۆر بەڵێ خراپە. حتا ئەگەر ئێمە باس بکەین لەسەر ئاستی دزینی ئەو پارە زەبەلاحی عێراق بۆ نمونە بازرگانێک بە ناوی نور زوهەیرەوە کە لە لوبنان تووشی ڕووداوێکی هاتوچو بووە زیاتر لە ملیارێک دولار دزیوە، چەند مودیر عامێک بە ملیارەها دولاریان دزیوە. بۆ تا ئێستا پرۆسەی دادگهکردنی ئەمانە، دیتنی ئەمانە، گرتنی ئەمانە، پەلکێشکردنی ئەمانە بۆ بەردەم دادگا لە ئیراق بەڕێوە ناچێ؟ زیاتر لە دوو ملیار و 500 ملیارە سەریقەت القرن پێ دەلێن طبعا ئەوە کە ئاشکرا بیە ئەوەی ئاشکرا نەبیە احتیمالە لە ئایندەیەکی نێزیک یان دوای ئەو ئەو پرۆسەیە یان ئەو حکومەتە کۆتایی پێ بێت احتیمالە زۆر لە نور زوهێر لە عێراق ئاشکرا بیت یعنی ئەو ئەمە دەنگمان لەسەر 199 تریلیۆن دایە 2023 دوای کە حکومت ئەو خشتەی لەمە هەنا دەرچوو 206 تریلیۆنی خرج کردیە زیاتر لە 7 تریلیۆنی خرج کردیە بەبێت چی یاسا 211 تریلیۆن ئەمە دەنگمان لەسەری دای لە خشتەی 2024 دوای کە دەنگمان لەسەری دا گواستنەوە بینی ئەنجومەن و بینی ئەنجومەنی نوێنەران و بینی ئەنجومەنی وەزیران زیاتر لە 14 تریلیۆن و 500 ملیار دینار عێراقی وەکو گەندەڵی زیاد کرا لە ناو ئەو خشتەیە ئەوڕۆکە ئەنجومەنی نوێنەران دەگەل ئەنجومەنی وەزیران ئەو کێسە بزر بیە کێ دەستی لە ناو ئەو 14 تریلیۆن و 500 کێیە ملیار بەڕای هەیە تۆ؟ کێیە هەر لە پەرلەمانە لە سەرکردایەتی پەرلەمانە لە لیژنەی داراییە یان لە ئەنجومەنی وەزیرانە ئەوڕۆکە ئەو ڕێکەوتنی کرایە بینە لایەنی سیاسی ئەو گەندەڵانی ئەو کێسانی کە هەیە لەسەر ئاستی عێراق بەداخەوە حەمی بینە لایەنی سیاسی و بە وەکو ڕێکەوتنەک ئەوانە ئەوڕۆکە بەڵێ. نە دەتوانیت نە دادگا و نە دادوەر و نە کەس بەڵێ. نەتوانێت ئەو کێسانە ئەگەر ئێمە باتە باسی هەرێمی کوردستانیش بکەین کاک شێران تۆ وابزانم ئاگات لە ڕاپۆرتی ئێمە بووە یانی لە هەرێمی کوردستان لەم بوارە پێشڤەچوونێکی باشی بەخۆیە بینیوە لەوانەیە یەکێک لە توڕەبوونی هەند لایەنی سیاسی تەعەسوبی هەند بەرپرسی لایەنی سیاسی بەتایبەتی لەسەر کابینەی نام و سەرۆکی حکوومەت ئەوە بێ کە کابینەی نوام بە جدی ڕووبڕوو مەسەلەی گەندەڵی بووتەوە چاکسازی ڕاستەقینەی ئەنجام داوە بەراوردکردن لە بەینی هەرێم و بەغدا چۆن دەبینی؟ تەبعەن ئەمە ئەگەر بێنە سەر حەقیقەت هەرێمی کوردستان لە دوای ئەو کێشاکانەی کە لە عێراق بە تایبەت بەسەلەی بابەتی تائیفی و داعش و ئەوانەی کە کرا هەرێمی کوردستان دوای یاسای چار لە دوی مای 2011 کە ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان کە بەڕێز سەرۆک حکومەت برای گەورە کاک مەسرور بارزانی یەکەمین نوقتە بی لە بۆ هەرێمی کوردستان کە ئەو ئەو پڕۆژەکانی ئەو ڕۆخە لەسەر هەرێمی کوردستان جێبەجێ بیە سەرمایە زۆر ترسنۆکە پێویستی بە سەقامگیری ئەمنی هەیە بەرهینان هەیە بە ئابووری هەیە هەتا بتوانیت ئەو سەرمایە بمێنێت لەو ناوچەیە لەسەر مستەوای عێراق نەما کەسێک بەرهینان هەبیت لەبەر ئەو وەزعی ئەمنیە کە هەبیت کە توانی دوای ئەو پەڕلەمان کە دەنگی لەسەر ئاسایی ئەنجومەنی ئاسایش کرا کە کاتی خۆی سەرۆک حکومەت سەرۆک ئەنجومەن بی توانی هەزاران کۆمپانیا بین تەهرێمی کوردستان ئەو کە دەبین هەرێمی کوردستان کە یەک لە ناوچەکان وڵاتەکانی زۆر پێشکەوتووەس. ئەسبابەکانی چیە؟ ئەسبابەکانی کە یەک لە بەرنامەی حکومەتی نۆیەم ئەوە بوو کە سەرەکی ئەو بی کە چاکسازی بکرێت و لە هەموو موئەسەسات و وەزارەتانی هەرێمی کوردستان ئەگەر بێنە سەر بودجەی هەرێمی کوردستان کە کاتی خۆی دەیان وت 17 لە سەد یان دەگاتە 18 لە سەد لە 7 ئەو هیچ ئەساسی بۆ نییە. ئەمە دێنە سەر حەقیقەت. کە ئەوەی حکومەتی فدرالی کە لە بۆ هەرێمی کوردستان لەو 17 لە سەد ناگاتە 7 لە سەد ناگاتە 6 لە سەد حتا ئەوڕۆکە ئەمە دائیمەن کێشەی بودجە و موچەمان لەگەل بەغدا هەیە بەس ئەوڕۆکە بەو چاکسازیە لە هەرێمی کوردستان و بەو سەقامگیری کە هەیە لە ئەمنیەوە لە بەرهینانەوە لە ئابوریەوە کە توانی ئەو حکومەتە هەزاران پڕۆژە و خزمەت بۆ هاوڵاتی و بۆ هەرێمی کوردستان. کەواتە کاک شێروان ئەوە جێگای سەرنجە حەتا باڵیوزی یەکێتی ئەوروپاش پەسنی ئەو ڕووبەڕووبوونەوەی گەندەڵی کە لە هەرێمی کوردستان هەیە، حەتا پڕۆژەی ستراتیجیکی ڕووبەڕووبوونەوەی گەندەڵی لە هەرێمی کوردستان هەیە. تۆ وەکو پەرلەمانتارێک ئەو هەموو داتایانە دەخەیتە ڕوو، بەتایبەتی باسی هەوڵە باشەکانی حکوومەتی هەرێمی کوردستان دەکەی، ئەی کۆمەڵێک ئەندام پەرلەمانی کورد لە پەرلەمانی ئیراقیا زۆر پێچەوانەی تۆ قسە ئەکەن لەسەر بابەتەکان؟ نا ئەوڕۆکە بەداخەوە یعنی چەندین لایەنی سیاسی غەیری پارتی ئامانجەکانە ئەوەیە بەس شکستە بە پارتی بینن چ پلانیان نییە چ بەرنامیان یعنی چەندین نەخەمە گفتوگۆمان کردی لەمە بەرنامان ئەوەیە ئامانجەکەمان ئەوەیە ئەمە پارتیە و چ پلانیان نییە چ خزمەتیان نییە یعنی زیاتر لە ملیۆن 200 فەرمانبەران خۆ هەموو پارتی نینە بودجە حین بۆ پارتی نییە بەس پارتی ئەوڕۆکە ئەو خوانی خودانی خاکە، خودانی نیشتیمانە، خودانی کوردستانە، خودانی سەربەخۆی کوردستانە، دەبینین بەداخەوە چەندین لایەنی سیاسی خۆفرۆش بۆ لایەن دیکە کە لە هەندێک وڵاتەکانی دەوروبەر یان هەندێک لایەنی سیاسی لە بەغدا کە دەستیان کردگە ناو دەستیان و کە تەئسیری لە قەوارەی هەرێم بکەن لە سەقامگیری هەرێم بکەن لە ئاسایشی هەرێم کوردستان بکەن بەس ان شاء اللە تعالی بە سەرۆک بارزانی با سەرۆک حکومەت ان شاء اللە تعالی و هەرێم دەگەل ئەو هاوڵاتی دەگەل بە خوینی شەهیدان ان شاء اللە تعالی هەرێم هەر سەرکەوتن دەبیت و سەقامگیری و قەواری هەرێمی کوردستان ان شاء اللە تعالی بە پارتی دیموکراتی کوردستان بە هەموو هاوڵاتیکی شەریف لە هەرێمی کوردستان کە پاڵپشتی پارتی دیموکراتی کوردستان دەبن کە ئەو سەقامگیریە و ئەو قەوارەی هەرێم ئەو خۆشیە کەمە تێدان ان شاء اللە تعالی بەرەو پێش دەچیت. بەڵێ زۆر سوپاس بەرێز شێروان دووبەردانی ئەندامی پەڕلەمانی ئیراقێ گەلێ سوپاس کاک زۆر شێروان. سوپاس.